یا لەگەڕێنێژی لە سوۆشیال میدیا خۆشەویستانمان هەوادارانمان زۆر خۆشحاڵم ئەمڕۆ ڕۆژێکی خۆشە بۆ من هوندەرمەندێکی میلی دەنگخۆش میوانی بەرنامەیەکی تایبەتمانە بەرنامەی هونەرستان ئەمڕۆ بەرنامەی هونەرستان لە کاتی خۆیان پێشکەش ناکرێت کاژمێرسێ لەبەرەوەی پێشکەشکاری سەرکەوتوی بەرنامەکەمان کاکە هیوا عێراقی هونەرمەندی میلی نەشتەرگەری کردو من لە بری ئەو ئەمڕۆم بەرنامەی پێشکەشەکەم کە زۆر تایبەتە ئەویش بە بەشداری هونەرمەندێکی دەنگخۆش و لە خانەوادەیەکی هونەری هونەرمەندی ناوداری میلی ژەنیاری سازی بەتوانە کاکە جەواد کوڕی هونەرمەندی دیێرینی نێتەوەکەمان کاک عەلی گڵەنانی کاک جەواد گیان بەخێراتی سپاس دەکەم تەشەکور جێگای ڕێزی زۆر خۆشحاڵی نەمڕۆکە ئێمە لەم بەرنامەیە بە دیداری توی بەڕێز و خۆشەویست شاد دەبین هیوادارم لەگەڵ بینەرانمان لەگە بیسەرانمان ئەمڕۆ بەرنامەیەکی ڕاستەوخۆی زۆر ناوازە و تایبەت پێشکەش بکەین دیارە بە بەشداری هەردوو ماندوونەناس و خۆبەخش و هاوڕێیانی هەمیشەی بەرنامەی هاوکارانی هەمیشەیی بەرنامەکانمان لە گەڕیان میدیا کاکە بابانی زەڕەب کاکە ڕەحیمجان بەخێر بن کاک ڕەحیمجان کاک بابان بەخێر بن و هەروەها خۆشەویستمان حەزەکەم خۆی نازانە هونەرەکە بڵێ ئەو نام بیرەچێتەوە وەز میڵێن کاک ڕەحیمی کەمانچە بەس دازایەکی هونەری تر بەکارێنیت حەزەکەی بۆ ناوەبانگە شۆرەتەکە بەریاجی قوربانتم بەخێر بێ خۆ سەرهەد و چاومان زۆر خۆشحاڵین دیارە ئەمان ژێرەم دوو هاوڕێ بە یەک شاد بوونەوە پێشتریش لەگەڵ کاک جەوادا زۆر کاریان کردووە لە ڕۆژهەڵات ئەمڕۆ ژێرە فرسەتێکی خۆشە بە یەکەوە بەرنامەی پێشکەش بکەین بە یارمەتی هاوکارانم کاک بورهانی خۆشەویست بورهانی مسەوار بورهانی وێنەگەر بورهانی ڤیدیۆ هەر هەروە ناوبانگی هەیە و هەروە کاکە ڕێبازی دیجەی کە ئەمڕۆ بەرنامەی پێشکەشەکەین بۆ میوانە خۆشەویستەکانم کاک نیاز دەکوێەوە کاکە برایمی خۆشەویست کا میوانە خۆشەویستانیان هێناوە یا خوا بەخێر بن سەرچاوم کاکی دریسی بێداران شەوی ژێرەیە چاوێن ماچەکەم ئەم بەرنامەی ڕاستەوخۆ پێشکەشەکرێ دیارە لە ناوبڕی گۆرانەکان ناتوانن پەیوەندی بکەن بە بەرنامەکەەوە بە هەر سێ ژمارە مۆبایلانی کە دامان ناوە لە ڕادیۆی گەڕیان ژمارە مۆبایلی 0 471 5264 0 871 75 کە وەتساپی لەسەرە و 0 750 کە ڤایبەری لەسەر خۆشەویستانم ئەمێ بچمە لای کاک جەواد کاک جەواد گیان بەخێری چاوەکەمی هەلێرەوە تا لەو شوێنی کە هاتووی کە هیچ سنوورێک نییە لە نێوانی کوردستانەوە ماڵی خۆتانە ڕادیۆی گەڕیان ئێمە زیاتر بۆ خزمەتی ئەو هونەرە جوانە ئێوە دامەزراوە زۆر خۆشحاڵم کە تۆم ڕاتیدا ڕادیۆکەمان ئەمیش بەنەوەی خۆم دەستخۆشی پێدەڵم بێم زەڕەت بن ئینشەڵڵا خزمەتی دەکەم لە شاری ماباتەوە هاتووم جەواد گڵەنانی کوڕی مامۆستای گڵەنانی سڵاو بۆ هەموو کاناڵی گەڕیان هیوادارم بتوانم حەدێقەل بەقەد دووکە دەرزیەکیش بێ شادیان کەم یاخوا بەخێر بێ دڵنیام ئێمە ڕادیۆی گەڕیان هەر بۆ ئامانجە دامەزراوە بۆ دڵخۆشکردنی خەڵک لە سەردەمێکی بێهیواییە لە سەردەمێکی کە دنیا پڕ بووە لە قەیران و لەمدی و لەو دیوش هەمووی بەخوا دنیا بپڕ بووە لە ڕەشبینی و ناخۆشی و نەخۆشی و کۆرۆنا و نەهامەتیەکان کە بەرۆکی گرتوین ئێمەمانێ دڵی خەڵک شادکەین لە ڕێگەی مۆبایلەکەی کاکەنیازەوە قسەشمان لەگەڵ مامۆستای گەورەمان عەلی گڵەنانی کرد بەڵێ نێوی پێیان کە ئیشەڵا بێتە کوردستانەوەیش گەورەمانەکات دیارە سێ ڕۆژ لەمە پێشش هونەرمەندی گەورەی نێتەوەکەمان مامۆستا عینەدین لێرە بوو توانیمان هەندێک شت پێشکەش بکەین ئەمە بچینە لای گۆرانیەک بۆی دڵی خەڵک شاد بکەین دواتر دەمەتەقەکانمان تەواوەکەین لە بەرنامەکەیە چاوان ئەگە گۆرانیمان پێشکەش بکەین سوپاس بە چاوان بە چاوان چاوت گەشت بێ خۆ ساتق الرقاد برنادم
نازانم شون وصفت کم تا دلت باور بکات تا دلت باور بکات تا دلت باور بکات شعرني بود بنوسم تعريفي جوانيد بكات تعريفي جوانيد بكات تعريفي جوانيد بكات بخومني خوشم دوي مردم روحم بود درهات مردم روحم بود درهات مردم روحم بود درهات هاي روجي حجر سر بمره دیسان زندوب بموا دیسان زندوب بموا دیسان زندوب بموا هر خاكريت قبل من بعشتو هاوين موا بعشتو هاوين موا بعشتو هاوين موا ببايكك نشتي موا يا مايك نيادتنا ببايكك نشتي موا تا أبد نكشي موا تا أبد نكشي موا هاي من خاطري يشقيتو أبا دنيا ينادم أبا دنيا ينادم أبا دنيا ينادم للري تادم ريم صادق نصيد برنادم صادق لتولا نادم وأمرتو أمادم
هاي بالريش خذ بمرم سرو عمرم ببادم سرو جيانم ببادم سرو جيانم ببادم بالريش خذ بمرم سرو جينم ببادم سرو مالم ببادم سرو مالم دەستان خۆش بێ دەم خۆش کاکە جوادیان دەستان خۆش بێ کاکە ڕەحیم کاک بابان کاکە ڕەحیمجان دەستان خۆش بێ بەڕاستی بەهرەیەکی خوایی زۆر سەیرانی مەسەڵەن هەر بە خانەوادەیە عەرێک ئەڵی عەلی گڵێنانی و لە بەردەمی خۆم دانیشتۆ بەڕاستی زۆرم پێ خۆشە جا کاک جەوادەوەشی باشە ژەنیارێکی سازی زۆر بەتواناشە کاکە ڕەحیم ماشەڵڵا هی ئەوەشە دیارە دەنگی خۆی بەتەواوی نەسب کردو لەگە سازەکەیە ئاسپێکی ماشەڵڵا ئەمن یەک کاک ڕەحیم نام زۆر جولی ماشەڵ ناکە بەقەت پێز نانی دەنگ بێ جواسا خەفەتێک ماتیاڵە زەرەکەم پێ نیە بەخۆ مەزبورم دەنگم هەموو جارە نەفەسی ساچیە دروست دقیقی ماشەڵڵا ڕەحیمی زۆر کاگڕەحیم لە باڵەبانە زۆر زۆر بەتوانێت بەڵام دووزەرێکی زۆر خۆش ئەسپەکە بەداخەوەی هێناوە باوەڕم پێ بکە مردوو سا قەبرانێ هەڵپەرچێ ئیشێکی زۆر جوانەکە ئەو دوو گەنجە بەیەکەوە تەواوکەری یەکن و لێرە لە زۆر فستیڤاڵەکانە بەشدارن و هونەرێکی زۆر زۆر جوان پێشکەشەکەن و ئەم بایەخیشی پێەیە مەسەن هەموو توانەکانی پێ لەگەڵ مۆسیقایە جاران لەگەڵ ڕێزمە باڵەبان ژان هەر یەک باڵەبانی پێ بوویتە هەرەی و هەرەوەیە بێ گۆرانی پێشەکە هەرەوە بڵێ مامە جەبار هەر کەسێک ئەگەر زاتی موسیقیە و خۆی دروستە تەزاتیدایە ڕاستە دقیقا کاگەیدریسی بێداران ئەو چاوان و ماچەکەم دیارە کاگەیدریس خۆشەویستی هەیە بۆ کاکە جەواد و بۆ بەرنامەکەڵێت دەستخۆشیمان لێکە کاک ئەحمەد خۆشناوەتی لەو لێرەوە کاک مەجید زیرەک کاگالام فەخرەدین چاوی یەک بێکتان ماچەکەم زۆر زۆر سوپاسانەکەم خۆشەویستان ئەم بەرنامەیە ڕاستەوخۆ پێشکەشەکرێ هەر پرسیارێکتان نەبێ یافتانێ پەیوەندی بکەن بە بەرنامەکەەوە ئەوە ئێمە لە خزمەتان کاک نیازکەریم کاک نیازی خۆشەویست ئەگەر لە ڕێگەی کاکە نیازی هاوڕێ و خۆشەویست و تێکۆشەری دێرینەوە بە بەڕاستی من دەستم لەم خۆشەویستانە گیر نابوو دەستخۆشی نادۆزێ مە دەستخۆشی لە بەڕێز سەگەین کەم ئەم گەوهرانی هونەرت بێ مەناسان زۆر زۆر سپاس دەکەم کاک جوادیان تۆ زیاتر ئاوازە میلیەکان ئەڵێیتەوە هی بابت و هینی ماشەڵڵا تۆ لە ناو مەڵبەندی گۆرانیە هاتوویتە دنیا و مەهابات مەڵبەندی شعر و گۆرانی مەڵبەندی هێمن و ماملێ و ئەو هونەرمەندە عەزیز شاروخ و نازام چێ و چێ و هەموو هونەرمەندە جوانەکە لێ عەلی گڵێنانی و دروستە وەلی ئەمن کاریگەری ئەوان دەسەرە سەبکی خۆمە من درێ ناکەم ئەم سمای سەرشتی من خۆشویستۆ زیاتر خۆێژیم پێ خۆشە سەبکی خۆێژی دروستە مامۆستالی لە نای مامۆستان بۆ دیارە ستایلەکەیەوە کاکبران نەزانێت کاکبران خێبرەیەکی لەگەڵ یانە چەند ساڵ ئەڵێ دیارە هەر ئێستا پێکردەوە کە ستایلی ئەوە کاک هەڵمەتمەندێک ئێزیە لە ساو لە هەنەرمەندە زۆر زۆر سپاسم کاکەمەند ئاماچکەمالی خۆشەویست و هاوکاری هەمیشەیی ڕادیۆی گەڕیان ئەوش دڵ و گوڵی نردووە کاک جوادیان من یەکشتم هەیە بەڕاستی هەڵە سلااو لە کاک نیاز کاک هەڵمەتمەندێک ئارام عەبدوڵاهی سلااو ڕێزی نردووە هەمیشە سەرکەوتوو بن زۆر زۆر سپاسەکەم چاوە ماچەکەم خۆشەویستان جارێک تەڵامە بەرنامەی ڕاستەوخۆ پێشکەشەکرێ هەرچەند لە کاتەکەی خۆی پێشمان خەزە خۆشەویستی میوانانە بۆیە دیارە پێشتر بەنامەکەم پێشکەش کردووە چینە لای گۆرانیکتر پێمان خۆشە بەچا زۆر زۆر سپاس ئاهەنگێکی مەزی کە دەڵام و بەسەرچەوە خۆشیوە ئاهەنگی مەزیسیم کردووە دوایش دیکەینە سەبکی وڵا دوایی هەندێک گۆرانی شادیشمانەیە بەڕاستی کاک بەرهەمجافی هونەرمەندی خۆشەویست دەڵەستا و ڕێزم بۆتان هەیە مامە زاجیان زۆر زۆر سپاس دەکەم خۆشەویست لای خۆتانەوە هاوڕێن ئەم لایڤە شێرکەن هەر کەسە لای خۆ شێرێ بکات زۆرترین بینەریە بێ زۆر زۆر سپاسانەکەم چاوتان ماجەکەم زوومەکە کاک بورانجان دەست خۆش بێت چاو ماجەکەم زۆر زۆر سپاسانەکەم ئەچینە لای گۆرانیکتری خۆشەویست کاکە جوادیان فەرمە ئەوە مامە ڕەحیم دەڵێ بفەرمووی بڵێ بە چاوم بەسەر چاوەڵا ڕادیۆی گەڕیانی تیا بە زۆر پێمان خۆشە کا خدری کەلاریش سڵاوی نردووە زۆر زۆر سپاسەکەین چاو ماجەکەم
بناز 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 پروردم ای بناز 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 پروردم یاری من شازا مال عمی دردم یاری من شازا مال حمی دردم كم بكركي هاور شاز صلمو هاور شاز صلمو هاور باز صلمو هاي بناز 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 نظمك اخ بناز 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 نظمك هاي بقرسي وكا جواني بانقوازمك هاور بانقوازمك جواني بانقوازمك وفايتو جواني بوفايتو اي بوفايتو شرت لداخي اي بوفايتو جواني بوفايتو اي بوفايتو بسمه وليري وهاور يا سليمانيكو هاور يا سليمانيكو يا ور يا سليمانيكو لرادو قريان هاور بيشكشم كردو هاور بيشكشم كردو يلا يا نراس توفو دم سوتيني كزني داي مرشيني شاور الجهرامي ضليم للسرسي دم رنزيني بوشي رشماري هو بين يمشوت لكليني مرواري خطو خالد سينا وماك نقشيني هرب الصوابينيتون اوازم لي دسيني روجيك ضلي بيبكنا وسير روجان دم قريني بغم زير دوك ساوي كورباي ضلم درشكيني وق مارك صري كردو مستينا كابيم ليني وصادي بنوتيزما بيقني قادم ويني أوسي ضلي مشاسي كورباي ضلم درشكيني دنيا
دنیا زۆر بێوەفایە بۆ کەس تا سەر نامێنێ هاوژینەی ئێمە تێیداین بەسە زۆر خۆ دەنوێنێ گەر ڕۆژێک پێ دەکەنی سەر ڕۆژان دەتگریێنێ گەر ڕۆژێک دەدڕەنجێنێ و گەر ڕۆژێک دەتبوزێنێ کەس ماڵی خۆی پێ ناخرێ لە دوای بەزیێ دەمێنێ سەروەت و ماڵی دنیا زۆر کەسی هەن لە شوێنێ وەرن پێکەوە باش بین با خراپە نەمێنێ گەرنی یەکتر ئازادکەین هەر ئەوڕۆ ناسب عینێ هەر ئەوڕۆ ناسب عینێ بۆم بێنە گوڵی سوورم بۆ بێنە گوڵی باخی هیوا بێ بەمەینەت مەیژاکێنە ئەی بەشەو نەمپاراوی کە بە سۆزەی باڕایژێنە چاوڕەش ئەس قوربانەتم توخناکەی مەمڕەنجێنە حەسەن دێت و ڕادەبرێ دەخشێ دەڵی سۆڕێنە لێوەم بۆ لێویێنە هەتا خوێنم لێهێنە چونشین دایشی پێی خۆش بوو دەیکردم باوەشێنە چاوڕەش ئەس قوربانت بم جازارگەرنەت هەڵێنە چون کاناڵی گەڕیانە هەمووانم بەخێرهێنە سڵاو لە هەواداران هەرسی لەو شەو شوێنە هەرسی لێرە و لەو شوێنە چووکەی ماما زەزامە جەوادەنژی هەڵێنە سڵاو لە عیمایەکانت سڵاویان بگەیێنە سڵاو لە دۆستەکانت سڵاویان بگەیێنە دەستە مەدرسەی شێدەبم تا دێتەوە قوربانی ئەو معەلیمەی دەرسی پێ بڵێتەوە سۆکاناڵی گەڕیانە هەموو شادین پێکەوە ئەگەر باشیان بۆ نەڵێم حەق خودا بمباتەوە گەورە مامە جەزایە تکراری دەکەمەوە گەورە مامە جەزایە تکراری دەکەمەوە ڕەحیم بەریازی لێدا ڕۆژە قەت ناڵێم شەوە بۆ کاک ڕەحیم باڵەبان نەڵێم نەیماوە قەوە بابانی زەر بۆم لێدا جەوار شاگردیەوە سڵاو لە کاک نیازی لە سلێمانی یاتەوە بۆ مامە براهیم کۆیی بەندە برازاییەوە لە کاناڵی گەڕیانم هەردەم بە یادیەوە سڵاو لە کاک ئیدریسی ئەو برایە شەماتەوە بە کاک بورهان هەڵ دەڵێم ئەو کامێرە باوە بۆ کاناڵی گەڕیانە گەورە شکۆلە پێکەوە خۆشبەخت بن پێکەوە هەرقەت لە بیرم ناستەوە پەلی دێنێ ئەزاری بۆ تعریفی جوانی تۆ پەنام بەر بۆ خودکاری جەوادی سەرمەز دەکەی تەکی لای کرمداری چون کاناڵی گەڕیانە بامێنێ بە یادگاری سڵاو بێ لە سلێمانی و ئەهلی دیات و شاری بەدڵ سڵاویان لێ دەکەم ناوبینم بە غەمباری با پێم نەڵێ گڵێنانی دەخوێنێ بە ئیجباری های دەخوێنێ بە ئیجباری
یاری بەدڵم ببینە لە ئاوێنەی ژیرفانت کەماندی دڵ ببینە کەوتۆتە خاڵەکانت دڵ سوتارە شەڵگەڕە وە خاڵی سەر کۆڵمانت ئەی زعاندام دە با بمرم لە سوێنت ئەی جانی برایەکانت یادی شەهیدەکانت سڵاو لە سلێمانی بێ و سڵاو بێ ئەی سڵاو لە شەقامەکانت لە ڕادوێ گەریان دەیڵێ جەواد بۆتە میوانت چووکەی مامە زەزامە بۆ دەڵێم شیعرەکانت جەواد مخلیسی تۆیە بۆ دەڵێم شیعرەکانت هەز ئەمرێکی بفەرمێ ناسمە دەر لە فەرمانت بەلای ویزین دەدەیڵێم لە بۆ کوسە و کۆڵانت سڵاو لە دیوەخانت بەنیونیگا سەرمەسم نازارەی پەڕیشێوە قەلەندەری زەمانم وەری دێوانم نێوە فەرهادی سەر شێوانم شاخان دەخۆم بەڕێوە وێنەی شیرنێ دەردێنم خۆ ئەوەندەم بەش پێوە سرنج لە پیاوی دەبڕێ ئەدای ئەو گوارە زێوە سەبارەت بەو نازانت بێمەگەڕەشیە سەد خۆزگەم بە واشقانە ئەگەر دایمە لە جوانێن ئەوانەی دۆزدا حەزن ژیرۆدەی سەرەتانێن ئەوانەی کە دۆ جوانن حەزی لەسەر دیوانێن ئیسلامیشی بەحەقن پەیڕەوی ڕێی قورئانێن لە ڕادوێ گەڕیان دەیڵێم دەبێ مایەی بۆ دانێن ئەوە ئیرادەتمەندم هەرسی خەڵکی سلێمانێن سڵاو لە چابڵاغ دەکەم سیمهابات و ئێرانێن هەزار سڵاو دەنێرم هەرسی خەڵکی سلێمانێن لە ڕادوێ بۆ دەخوێنم هەواداری گەڕیانێن کاک زەزا زەحمەت کێشە ئیحترامی بۆ دانێن سپاس چاوتان ماجەکەم زۆر سپاس جاخۆش ویستەویستم مژدەیەکیەوەتان بەمێ کە ئەم ستافە جوانە ینی کاجوات تا ماوەیەک لێرێ لە کوردستان لە لای خۆمان ئەگەر ئەو کەسانی کە حەزەکەن دانیشتەکانیان جوان بکەن بەڕاستی دوور بن لە گۆرانی نەشیا و لە وشەی نەشیا و لە بەندی نەشیا و ئەگە حەزیان لە مۆسیقای ڕەسەنە ئەوە باڵەبان و زەرب و ئەوە کەمانچەیە کاکە ڕەحیم ئەمە جستە جوانانە بگەڕێنەوە ناو شەوچەورەکانتان ئاهەنگەکانتان ئەوەی کێسەنە ناو گەعدا بەداخەوە خۆی دیارە شەوچەرە بووە دانیشتنی شەوانە بووە کۆڕ و مەجلیسی هونەری بووە ئەگە گەعدەشی بێڵەن کێشەمان ئەوە گەعدانی کە خۆتان باسەکەن هیوادارم بیڕازێنەوە بەم شێوەیە ئەگە بیری گۆرانە کۆنەکانی عەلیگڵانیتان ما بێت ڕەسووڵی نادری ئیبراهیمی قادری ئەو گۆرانە کۆنانە عەلی خەندان اسماعیل سەردەشتی سعید سەردەشتی هەمووی بەم شێوە جوانانە بووە کاکە ئێستا بۆ هونەرەکان شێوێنن بۆ وشەی نەشیاوی تێکەڵەکەن بەندبێژی یعنی بەشێکی گرنگی هونەری کوردیە بەندبێژی هەر لەوەکەی کورد هەیە خاوەنی بەند و گۆرانی بەندبێژی چاک بووە بەڵام هیوادارم بەندەکان بۆ شتی شیاو بەکاربێن مەسەن لە مەجلیسێکا دانیشتوون وەکو من سپاسی کاک جواد دەکەم کە منی بەسەر کردەوە رادیۆی گەڕیان زۆر قەرزابارتم زۆر سپاس بۆ شە جوانەکان ئەو گۆرانی بێژە گەورانە و خانایانانە کاتی خۆی کە چوونەتە مەجلیسێکی جوانەوە خانایانێکەوە لەگەڵ کاماقولەکە دانیشتوون بە سامەتی و کەسیان تووە و دەستخۆشیان لێکرد بەڵام ئێستا بەندەکان بۆ ئاستێکی زۆر نزم دابەزیوە مەسەڵەن کابرا 1 سعات هەر باسی تایەی سیارەکەیکا بەو شێوەیە و باسی نازانم چی ئەکا و باسی نێرگەلەکەگا چۆن لە لوتیەوە هێنێتە دەر وەڵی وشە
یعنی بەڕاستی بند بۆ شتانە بەکار نایێت کاتان لێکم زۆ سپاس بە نایرفان پێشکەشکاری خۆبەخشی ڕادیۆی گەڕیان سڵاوی ڕێزی نردووە ژێرگردوون هەڵە هەر بژی نیازکەریم زۆ سپاس کاکە نیاز دەکەم جارێک تر بە برادێک تر بەداخەوە کۆمنتەکە مەگە دوای جوای بینەوە سڵاوی نردووە بۆ کاک برایم کۆی و کاکە نیاز و کاک جواد و هەموو مەجلیسەوە هەموو خۆشەویستانە کاکارزانی دەلاک هونەرمەندێکی دەنگخۆشی دەنگزوڵاڵە ئاوڕێی خۆشەویستمانە دوێنێ بە دیداری شادبوومەوە بەم نزیکانە لێرە لە ڕادیۆی گەڕیان بەرنامەیەکی تایبەتی بۆکەین سڵاو و ڕێزی نردووە بۆ کاکە جەزا زۆ سپاس بۆ من و دیارە بە هاوڕێکان سپاس یەکەم خۆشەویستان جارێکی دووپات یەکەمەوە هەر کەسێک ئەم ماوەیە ویستی لەگەڵ کاک جەواد دانیشتن ڕێک بخات بێ لە بەرنمەیەکە بەشدار بێ ئەتوانێت پەیوەندی بکات بە ڕادیۆی گەڕانەوەی ئەگەر ژمارە مۆبایلەکەی هێرە بمانەنێ ژمارە مۆبایل بۆ خۆت گەورە و سەروەر دوای من لە کۆمنتە ژمارەی مۆبایل دانێم کە پەیوەندی بکەن بە ئێمەوە ئێمەش لێرە پەیوەندیەکەتان بۆ ڕێگەخەین من هیوادارم ئەم هونەرمەندە میلیانە لەبەرەوەی بەڕاستی بەژێوی ژیانیان لەسەر هونەرەیە ینی ئێوە گەڕێتانەی مەجلیسەکانتان جوان بکەن لەگەڵم دەنگە ڕەسەنانەیە مەجلیسەکانی خۆتان خۆشتر بکەن زۆر لەوە باشترە کە لەگەڵ ڕێزمە جارێتری ژێڵێمەوە ئەحمەد شەماڵ زۆر بە کەساسیەڵێ ئەمەدە ئەرزم تیا دەست ناکەوێت بەقەت لە پەدەستەیە بەقەت کراسێ حەسەن زیرەکیش خۆتان ئەزانن هەتاکو و هەتا سەری نایەوە بە گەڕیدەیی هەموو کوردستان گەڕا باوەڕ ناکەم شوێنێکی حەوانەوەی تیا هەبوو بێ بەڵام ئێستا لەگەڵ ڕێزمان دێت دەنگ ناخۆشەیە دەنگیان زۆر ناخۆشە ئەو کەسانە لە سای هونەرە ئەژین و ئیتر هەندێک کەس بەیاخیان پێیا بەداخەوە ئەوانیان کردووە بە ئەستێرە کە ئەستێرەش نین بەداخەوە وەڵی چراژ نین بەڵام ئیتر هونەرمەندە ڕەسەنەکانیش ئەوە سا کەمێک لەمە پێش قسەمانێک علی گەلانانی کرد بەخوا باوەڕ ناکەم لە سای هونەرەکە هیچ خۆشیە بێ ماولێ قەت باوەڕ ناکەم لە سای هونەرە خۆشیە بێ حەسەن زیرە قەت خۆش نەژیەوە هیوادارم کاتیەوە هاتە بێ وەکو میدیا حسێنی هاوڕێ مەڵێ دڵ لە زەمانێک دێشێ نەزانە باتە پێشێ زێڕی من و زیوی ئەو بە یەک عیارە کێشە ئەی هەوار کاکە چۆنە بێ زێڕ و زیو لە یەکجانەکەیتەوە وەڵڵاهی دەنگی خۆش ژایە دەنگی ناخۆش ژایە یعنی کاتان یەکەم ئەم هەڵسەنگانە بۆچی ئێستا هەندێک ناهونەرمەند دەکەن بە هونەرمەند و بە زۆر گەینە ئاسمان و هەندێک دەنگی ڕەسەنیش هەیە پەراوێز زێخەن هیوادارم کاتێوات پێ هونەری جوان و گوڵ و دڕک لە یەکجا بکەنەوە گوڵی جوان و گوڵی بۆن خۆش و گوڵی بێبوون لە یەکجا بکەنەوە خۆشەویستان هەندێک گوڵ هەیە سەناعیە زۆر جوانە بەس بۆنی نییە خۆ دروست کراوە هەندێک هونەرمەندیش لەم زەمانەیە دروست کراوە پارێکی خەیاڵی بۆ سەر بکەن وەڵی لەو ڕۆژانەیە هونەرمەندێک لە شوێنێک گوتێتی بۆ کلیپە تازەکەم هەش دەفتەرە بۆ سەرف کراوە باوەڕم پێ بکە خوێن لە ینی خوێن خەریب و زەختم بەرز بێتەوە ینی بەڕاستی هەر هونەرمەند نییە قەشمەرە کەسێکی قەشمەر و پێکەنی ناویە کەسێکە یعنی بەڕاستی مایە شەرمەزاری بۆ هونەری کوردی من لەگەڵ ڕێزبانە ئەو لەم ڕۆژانە کلیپێکترتان بینی لەناو حەمامی ژنانە ئاخرەوە لەگەڵ چ دابوونەریت و کولتورێکی نەتەوەکەمانە ئەمە ئەگونجێت بەداخەوە باش وەزارەتی ڕۆشنبیری هاتە سەرخەت و کلیپەکەی ڕاگرت کاکدان ئەمەر لە کاکە سڵاو بکە لە کاک ڕەحیمی کەمانچە سڵاو ڕێزمێ بۆی سڵاو لە کاک ڕەحیمی کەمانچە کاکدانە چەند جارێک نووسیەتی بەسەر چاوم کاکامی تایر ئەڵە سڵاو لە ئەوروپاوە چاوتان ماچەکەم کاکە جەزای گوڵ زۆر سپاس کاکامی گیان من چاوی ئەو ماچەکەم هیوادارم ئێمە ببین بە هۆکارێ بۆ دڵخۆشکردنی کوردانی تاراوگا ئەو کەسانی کە دوورن لێرەوە کوردانی هەر چوار پارچەی کوردستان زۆر خۆشحاڵی نێمە وشەی گەڕیانان هەڵبژات و هیوادارین توانی بێتمان هونەرمەندی هەموو بەشەکانی کوردستان بەسەر بکەینەوە بەداخەوە تا ئێستا هونەرمەندی باکوور نهاتۆ تێراجینا هونەرمەندانی ڕۆژاوا و ڕۆژهەڵات و باشوور و هەموو شارەکان لێرە کۆبوویدێتەوە ڕۆژانە لە خزمەتان نبین کاجوواجیان ئەماوەی کە لێرە هیوادارم من هیوادارم جاریترەڵم ئەگەر هەوادارانت حەزیان کرد لە ئەوانەی کە هەواداری دەنگی ئیسماعیل سەردەرشیشن دیارە هونەرەکە ئێوش لە کاکە جەوادا بینەوە هیوادارم کە ئەگەر پەیوەندیان کرێمە پەیوەندیەکەین بە جەنابتەوە جەنابەت گەورە و سەروەر بە چۆن دەڵێ ئەمەوا دەکەن خۆتان ئێوە جێگەی شانازیم بۆ هەمومان سپاس دەکەین سپاس کاکە ڕەحیمیش دەکەین هەرچەندەمانون بەس حەزەکەم ئەگەر کرێ گۆرانی ترشمان پێشکەش بکەن پێمان خۆشە بێت حەزێ دەکەێت تا سێس پێی بۆ ئەزان ئەخ من ئەوە لە هونەرمەندانی ڕۆژهەڵات بەدی یەکەم چونکە من زەمانی ئەوم بینیوە دوو شەو دوو ڕۆژ وایە کاکە ڕەحیم ئەوەی کەم بیستمە بەس لێرە ینی من ڕێزی خۆشویستم بۆ هەموو هونەرمەندان لە هەر شوێنێکە بەڵام لێرە بەو شێوەیە نییە دیارە ئەو قودرەتە کەمترە بەڵام لەوێ من
بە چاوی خۆم بینیوە دوو شەو دوو ڕۆژ گۆرانی وتراوە لەبەرەوە هیوادارم ماندوو نەبن هەمووتان هاوکارمان بن کە گۆرانی تر پێشکەش بین کاک ڕەحیم دوێنێ با بژدەش بم بە خۆشەویستانمان هەواداران پەیوەندی کرد بە ئاغای عەزیمزادە و محەمەد عەزیمزادە بەڵێ نییەوە کە بێت بەرامانوانم کاک ڕەحیم ئەویژەوە لە ڕێدا دەگات ئینشەڵا ئەوش بگاتە ئێرە بەرنامەیەکی بۆ ساز بکەین بەڕاستی سواز دەکەین فەرموو با بچین لە گۆرانێکی تری خۆشەویستانمان تۆ هەمیشە جێگەی شانازی زۆر سپاس دەکەم کاک هاشم حەسەن سڵاوی خوا لە کاک زەفسا بە جوانەکەی زۆر سپاس دەکەم گیانەکەم ڕەحمانی حاجی ڕەحیمی زۆر سپاس دەکەم سڵاو لە خۆت و گەڕیان کاکە خدری کەلار دەستخۆشیمان لێکە سپاس دەکەم چاوی ماچەکەم لای خۆتانەوە شەیریکەن خۆشەویستانم ئازانە من بەرنامەیە بۆی زۆرترین بینەری هەبێ گەڕیان پەیوەندی بکەن بە ژمارە مۆبایلەکانمان 0 و هەروەها ئەو خۆشەویستانی کە نوێ سپۆنسەری بەرنامەکانمان بکەن بە هەمان شێوە هیوادارم پشتیبانی لە ڕادیۆ گەڕیان بکەن لەبەرەوەی ڕادیۆیەکی ئەهلی سەربەخۆیە بێ پشت و پەنایە ئەوەش دەفتەرێکە سەرفێکەن لە یەک کلیپاکە هیچ جێگەیەک ناگرێت و بەڕاستی هونەری کوردیە شێوێنە هیوادارم ئێوە بتوانن هەر هیچ نەبێ پشتیوانێکی زۆر بەسیتی ڕادیۆی گەڕیان بکەن کە بتوانین خزمەت بکەین و بەردەوام بین فەرموو سوسی جوانم غلامی سرویاری مهربانم ای زمانه تازی بفرشم لسرنه معالاش کدل داری ولانم سرخوش بدل عیب و پروشی لپاش مرگو نمان کو تازه خوشی ای میو خوری اگر مفتن لجنت خدر آوی حیاتی بوسی نوشی سوژاکاوی ژیانی هەتا کەیما توخەم خۆری جیهانی ژیان مەیدانی مەردین و تەزانە ناتوی خەم بخۆی هاتووی بزانی وراي تعصبوشي ذرفينا لبرجاني زفاكرني مارم تناكوا من تنابو ما يدهنب شويت
گورێک مەڕادە شێشێ پرسد باوێ سەرشانێ دۆرە پێشێ لەغام زەینێوانت بمدا یەماسێ وەبزانە نانێک بوویدات بە دەروێشێ وەبزانە نانێک بوویدات بە دەروێشێ زۆرە خەمی من بێشمارە بڵی وێڵم زاندار و بێخەرارە ئەی خەمەم زۆرە خەمی من بێشمارە بڵی وێڵم زاندار و بێقەرارە ئەی ومێدەم دەست و ناز و بازووی تۆیە بۆ خۆت بمکوژە خێرت 100,000 خێرت 100,000 مامەزەزا زۆریش درێژەی نەبێ بە پێچوانەوە دەست خۆش بێت زۆر زۆر دەستان خۆش بێ یاخوا بەڕاستی زۆر خۆشەویستان زۆر پێیان خۆشە کاکە دیار نادرە لەستەوە ڕادیۆجانەکەتان کاکاش حەسەن سڵاو ڕێزی نردووە خۆشەویستان جایتر دووپاتێکەمەوە کاکە جەواد کوڕی هونەرمەندی دیێرینی نەتەوەکەمان کاک عەلی گڵێنانی ئەمڕۆ لێرە ڕاستەوخۆ میوان بوو بە هاوکاری کاک براهیم کۆی کە چای ماجەکەم لە کۆیەوە حتا ئێرەکە زەحمەتی کێشارەکە کاکە نیازە گەورەیان کردین ئەمڕۆم بەرنامەیەمان بە هاوکاری کاکە ڕێبازی دیجێ و کاک بوران ستار پێشکەش کرد کاکە ئیدریسی بێداران دوایین گۆرانی پێشکەشەکەین کاکە بابانجیانی خۆشەویست بابان و کاکە ڕەحیم کاک جەواجیان من ئەمڕۆ گوێم لێ نەبە گۆرانێکی بابت بڵێیتەوە بۆ زۆر حەزەکەین چکە بەسەری بکەینەوە ملێرەوە بەناوی ڕادیۆی گەڕێنەوە هەتاکو مەهاباد سڵاو ڕێز و خۆشەویستی منێرم بۆ مامۆستای هونەری میلی مامۆستا عەلی گڵێنانی و ئێمە ڕۆژانە لێرەوە ڕادیۆکەمانەوە بەرهەمەکانی و هەمیشە پەخشەکەین سوپاس کاکە ڕەحیمی کەمانچەی برای خۆشەویستمانەکەین لە کۆتایی بەنامە نزیک بمەوە هەچ خۆشەویستێک ئەم ماوەیە پێی خۆش بوو دانیشتەکانی بڕازێنێتەوە بەدەنگی ئەم هونەرمەندە خۆشەویستە توانێت پەیوەندی بکات بە ژمارە مۆبایلەکانی ڕادیۆی گەڕانەوە ئێمە پەیوەندی بۆ ڕێگەخەین و هیوادارم لەگەڵ هونەری ڕەسەنە کاتەکانتان خۆشتر بکەن هیوادارم بە دوور بن لە کۆرۆنا و لە پەتای نەگریستی کۆرۆنا هیوادارم خۆشی و شادی بگەڕێتەوە بە وڵات و دیارە هەڵبژاردن بەڕێوەیە خۆشەویستان ئەوەی کە گرنگە بۆ کورد پێگەی کوردە لە بەغا ئەگەر ئێمە بەهێز بچینە بەغا موچە و بودجە و هەموو شتێکمان لێ خۆتان نەزانەوە لەم بەم دوایانە نەوت و بەنزینشە لێەوە هیوادارم هەمومان پێگەی خۆمان دیاری بکەین لە بەغا من کارم بەوە نیە چێدەنگ بەچی ئەیادناییادەوە کێشەیە منی ئێمە ڕادیۆکی هەلی سەر بەخۆین بەڵام هیوادارم بەشداری بکەین بەشداریکردنمان گرنگە بۆی ئێمە کورد بەرامبەری عەرەب خۆتان نەزانن ئێستاش کۆمەڵە ناوچەی داگیرکراومان هەیە هیوادارم پێگەمان بەقۆت بێ لە بەغا بۆی بتوانین ژیان بگەڕێتەوە ئەماوەیە سوپاس بەخوا موچە و ئەو چاکسازانی کە بەڕێوەیە زۆر زۆر دەستمایی دەستخۆشیە هیوادارم ئەوانی کە ئەو چاکسازانە گەڕێنرێتەوە جاری تر بخرێتەوە ناو خەزیێنەی میلەت ئەم میلەتە لەم نامەتی ڕزگار بکەن چکە میلەت زۆر هیلاکە خەڵک زۆر بەسیە خەڵک زۆر پاری دارایی خراپە بۆی ئێمەش هونەرمەندان بتوانین بە ئازادی و بەدڵێکی خۆشەوە زیاتر گۆرانی پێشکەش بکەین و ئەمڕۆ کاتێکی زۆر زۆر خۆش بوو من هیچم نەماوە بە دیارەکەی و پێشکەشەکەین بە سوپاسی کاکە جەواجیانەکەم کە هاتی ئەمڕۆ ڕازی بووی بەرنامەکەیان ئێمە بەسەر بکەیتەوە زۆر زۆر سپاس زۆر زۆر سپاس دەکەین سپاس بۆ ئامادەبوون سپاس بۆ خۆت و میوانەکانە سپاس بۆ بیسەران و بینەرانی گەڕیان میدیا و ڕادیۆی گەڕیان و تیڤی گەڕیانێزی هەمووتان هیوادارم کاتی خۆشتان بێت سەر لەگەڵ دوایین دیاری کە بێ بە دیاری بەرنامە لای خۆم مناڵاوایی لە بینەران و بیسەرانەکەم کاتێکی خۆش فەرموو
هري برزين جان نسرني نرمني خالشيني نسرني أسرني خالشيني بابسين بو هالبريني صاص بابرين بو دينا بو قعدة بو عفلة بازواني تكسرني بيني بهار فصل شي خوشة بابرين بو شلشيني هاي بهار فصل شي خوشة بابسين بو شلشيني كتر باركي لبرسجي الويداي اي بجنو بالاي جرجوانا يكزار جوانا وذاي هريدا دانشين دوبدو دانشين اللي يقوذي دظلم امشي وردادا وكو خماري لوذي دظلم امي وردادا وكو خماري لوذي شي ويلي داوم مشكي كردم بفيوا بجني ركوب يكوزوان دلر زياد ليميوا او كسعباي لمركب يكزاري دنيا شيوا هردو شي عسير كردو او نار زو شيوا شرط ضسيان ليذا مقارب الرخي يوشيوا زبان بو مماني قربلن ماروزيان هيدا زبان بو بروشي قربلن ماروزيان هري بسي يمني الشرك دوا عشان ايدا ولا كزيان هي بسي يمني قشتوا عشان ايدا ولا كزيان هري برزيني جان نسريني نسريني نرميني خالشيني بابسي بو هالبريني صاص بابرين بو ديلان بو قعدة بو عفلة باجواني تكزني بيني بهار فصل شي خوشة بابسي بو شلشيني بابسي بو شلشيني ليو الدكم بمزة واختي بانيا ومرزيني واختي بانيا ومرزيني خلشي إيراني يا سليماني خلشي إيراني يا سليماني زواب دخويني اي قلينان اي خاص هالبرة بسكت ماري للشر الشيد الزي باور الشيد الزي باور هاي لمها باتي رايا
حتى سليماني لمها بذقرة والله حتى سليماني صلاويشي تايبتي ذي بودو سكاني همو صلاوم بوشيا لبو قرياني همو صلاوم بوشيا لبو قريان اي خاص الفرة شاوى كم تنشيري مالا كم بازو بندي خولمي تو رفيقي شولمي شو رفيقي شولمي هاي شورم عويل ذوذا بوذا قليم نصاصي هاي بزوريان بخوايش ديما بيشوازي وازي هاي لو باغلي خذني مقدر ثرسي سربازي همو سري بندانم بيشكش بكاق نيازي هاي سنزاو إبراهيم كوي سنزاو إبراهيم كوي بوي دلهم بعد الخوازي بس عمراني يالدلهم مالبند ليدا بصازي بيت وبعدي خفت أنوشم أتاكما وم لبيردناكم غيري تو سجدا وكسرناهم غيري تو